وەڵا یەکەم جار الحمدللە چوینە کەمپی کەربەلای مدەریبەکەمان ئەجنەبیە کە زۆر یان لەسەر لاعب هەندە لاعبا دەناسیتن بەس زۆر سیڤیەکە دەوی حەزی لێ بوو لە پێش چاوی ببینی لاعبەکان ببینیتن کە چوین هەفتەک تقریبا کەمتر لە هەفتەک لەوێ ماین دوو یاریمان کرد پاشەوی گەڕاینەوە وەزبەی دووەم هاتن وەزبەی دووەمیش تەواو بوون پاشەوی بە دوو ڕۆژی ئیعلان کرا 30 لاعیب معسکەرمان هەیە لە تورکیای الحمدلله ئەمەش لەو یەکەک بووین لەو 30 لاعیبەکان. وەڵای کە وەچە تو دەزانیتن ئەمن لە ئەشبال و ناشین و شەباب و ئۆلۆمپی هەموو یعنی بایە بایە بەسەکەتم بەس ئستا یعنی تەمەنم ئەمن بەخۆم گچکە بووم تقریبا لە نادی زاخۆی بووم 17 سال بووم بانگهێشت کرام لە لەگەر کاپتن عەبدولغەنی شەهید لۆ ئۆلۆمپی یعنی لە مێژە ئەمن لە منتەخەبیمە بەس کە تەمەنم بچووک بوو لۆ بتوڵەکان گەمەم نەدەکرد بەس ئستا تەمەنم تەواوە ئینشاڵا لەو بتوڵەی یعنی دەگونجێت. ئاخی سارم بوو لەگە یانەی نەفت یەک سارم مابوو عەقد زۆر بۆندم لۆ هات کە بەس یعنی چاوەڕێم کرد تا سەبر سەبر یعنی باشترین لۆ خۆم ڕێگای لۆ خۆم من و دیتم نادی زەوڕایە ئەو ڕۆژ تەواوم کرد لەگەریان الحمدلله تا 2023 دوو سار عەقدم کرد لەگەریان. وەڵای کە ئەتو بە خۆت دەزان یعنی یانەی زەوڕا و جەویە و شورتە فەرقی هەیە لەگە یانەکانی تر هەولێرش یعنی حساب دەکرێت لەگەریان کە جمهورە ئەوانە بەس ئەوانەی بەغدای کە یعنی ئەتوەچی دەچیە وێندەر شتەکت دەبتە پشت پاڵپشتت هەیە لە وێندەر جمهور یعنی مساعدە دەکا کە ڕێگات لۆ دەکرێتەوە لۆ منتەخەب وەتەنی ئەوانە ئەو لاعبەی بەخۆ دەزان هەر بستە زەوڕا یان زەوی ئەوانە یعنی ڕێگای ئاسان دەبیتن لۆ منتەخەب ئەوانە ئەمنش هەدەفم منتەخەب وەتەنیە ان شاء الله.